تاکیدیان لە یەکپارچەی یەکڕێزی کورد لە هەر چوار بەشی وڵات کردەوە. تاکیدیشیان کردەوە بەشداریکردنی پێشمەرگە لە کۆبانی و بەرگریکردنی ئەپەگە و هەپەگە لە خاکی کوردستانی باشوور و بەشداریکردنیان لەگەڵ پێشمەرگە زامنی سەرکەوتنی کوردانە لە جەنگی دژبە داعش. هیوادارین ئەم سەرکەوتنەی کۆبانی بێتە سەرکەوتنێک بۆ سەرتاسەری کورد لە هەر چوار پارچەی کوردستان و لە شنگالیش ئینشاءاڵڵا لە بەم زووانە سەرکەوتنی گەورە ڕادەگەیاندنی هێزی پێشمەرگەی کوردستان گەرمترین جوانترین پیرۆزبانی لە هێزی پێشمەرگەی کوردستانیش دەکەم. ئازادکردنی کۆبانی پیرۆز دەکەم لە تەواوی هێزە کوردیەکان لە باشوور و ڕۆژا و ڕۆژهەڵاتی کوردستان و باکووری کوردستان. ئەمە سەرکەوتنە یەکڕێزی و تەبایی برایەتی گەلی کوردە پیرۆز بێت. هیوادارم بەردەوام هێزە کوردیەکان ئاوا بیر لە تەبایی و برایەتی بکەنەوە، چونکە نیا بە تەبایی و برایەتی ئەماتوانین بگەین. سەرکەوتنی کۆبانی یەپەکە و یەبەجە لە هەموو پێشمەرگە لوێ دەرە چێ شەهیدان چێ خونی خەلوردی لە هەموویان پیرۆز دەکەن. ئینشاءاڵڵا سەرکەوتنی هەر چوار پارچەی کوردستان بێ لە هەر لایەنێک، ئینشاءاڵڵا سەرکەوتنی شنگالجی نزیک بێ لە هەموویان پیرۆزی دەکەن. دوای سەرکەوتنی بەرخودان و ئەو بەرگریە مێژووی کۆبانی بەسەر تیرۆریستانی داعشدا کەمەوەی